یاسای باری کەسێتی و لێکەوتەکانێتی. هەڵبەتە ئەم یاسایە ماوەیەکی زۆرە کە مشتومڕی بە دوای خۆی دەهێنا، ماوەیەکی زۆرە کە ئەشکالی هەیە، بەردەوام داوای ئەوە دەکرێت کە یاساکە جێبەجێ نەکرێت. لە دوای خوێندنەوە بۆ بەشێک لە بڕگەکانی ئەم یاسا، بە تایبەتی ئەو بڕگەی کە تایبەتە بە بەشودانی کچان یاخود تایبەتە بە هاوسەرگیری کچان کە لە قۆناغێکدان کە زۆربەی زۆری ئەو چین و توێژە جیاوازەکان ئەشکالیان لەگەڵ ئەوەدا هەیە کە ناکرێت کچان و تەمەنەدا بەشوو بدرێت یاخود هاوسەرگیریان پێ بکرێت. هەڵبەتە لەسەر یاسای باری کەسێتی و هەروەها هەمواری یاساکان میوانداری زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر ژیا عەباد پسپۆڕی ژن و گەشەپێدانی مرۆیی دەکەن. ڕاستەوخۆ بەڕێزان لە ستۆدیۆ لەگەڵ مندا ئامادەن. دکتۆر سڵاو لێ بێ، بەیانی باش. سڵاو لێ بێ، بەیانی زۆر زۆر بەخێر بێی. سپاس دەکەم. دکتۆر ئەم یاسایە مودەتێکی زۆرە کە ناڕەزایەتی هەیە، ئەشکالی هەیە، بەردەوامی داوای ئەوە دەکرێت کە یاساکە جێبەجێ نەکرێت. جا لێسەدا دادگای فیدراڵی دووبارە خوێندنەوەیان بۆ هەمواری یاساکە کردووە، بەتایبەتی ئەو بڕگەی کە تایبەتە بە بەشوودانی کچان لە تەمەنێکدا کە ئەو تەمەنە بە تەمەنی ئەتوانین بڵێن هەرزەکاریش دانانرێت، تەمەنێکی زۆر زۆر منداڵە. لەسەردا دەمەوێت خوێندنەوەی بەڕێزتان بۆ ئەمە بزانم. تەبعەن ئەو یاسایە کە ئیشکالی دروست کردووە و مشتومڕێکی زۆری لەسەر کرێ، یاسای ژمارە 188 ی ساڵ 1959 ە کە بۆ یەکەم جار کە دانرا ئەو یاسایە لەسەر ئەو بنەمایە دانرا کە بتوانێ پەیوەندیە کۆمەڵایەتیەکان و ژیانی کۆمەڵاتی ناو خێزانەکان ڕێک بخا. ئێوە تا ڕاددەیەک، ناڵێم زۆر، تا ڕاددەیەک توانیبووی کە مافی ژن و مناڵ لەو یاسایە بڵێین حسابی بۆ کرابوو و مافیان نیرابوویە، بەڵام ئەوە بوو کە دواتر چەند جارێک هەوڵی تەعدیلکردنی ئەم یاسایە درا لەناو پەرلەمانی عێراقا، بۆ نموونە لە ساڵی 2003 ویستیان یاسای 137 دابنێن لە بری یاسای 188، بەڵام سەری نەگرت. ئەوە بوو جارێکی تر لە ساڵی 2014 هەوڵیان نا کە ئەم یاسایە تەعدیل بکەنەوە، هەر سەری نەگرت. لە ساڵی 2017 بە هەمان شت هەوڵدرا بۆ تەعدیلکردنی یاساکە، هەر سەری نەگرت، بەڵام دواجار ئەوە بوو کە لە مانگی شەشا هەمواری یاساکە خرایە پەرلەمانی عێراقەوە و دەنگدانەوەیەکی زۆری بەڵێ دەنگدانەوەیەکی زۆری یایەوە و وەستێنرا، بەڵام جارێکی تر لە چواری هەشتا سەری هەڵدایەوە. تەبعەن ئەم یاسایە مشتومڕێکی زۆری بەدوای خۆیان هێنا و نەک تەنها لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستان، بەڵکو لەسەر ئاستی هەموو وڵاتانی جیهان لە ڕاگەیاندنە جیهانیەکانا باسی لێوە کرا، چونکە کۆمەڵێک بڕگەی تیایە کە بە تەواوەتی پێشێلی مافی ژن و مناڵەکە، بە تایبەتی ئەو بڕگەی کە پەیوەندی هەیە بە هاوسەرگیری مناڵ لە تەمەنی 9 ساڵیە، کە بەڕاستی ئەمە کارەساتێکی زۆر گەورەیە، یانی عێراق لە ئێمە چاوەڕێی ئەوەمانە کرد کە زۆر پێش بکەوێ و بتوانێ بە جۆرێک هەمواری یاساکە بکاتەوە کە ئەوەنەی تر خزمەتی ژن و مناڵ بکات و ئەوەنەی تر مافەکانیان بڵێین جێبەجێ بکرێت لەناو ئەو یاسا، بەڵام بەداخەوە لەگەڵ ئەوەی کە بەرەو پێشچوون ڕووی نەیاوە بەڵکو گەڕاوینەتەوە دواوە. ئێمە چەندین ساڵ لەمەوە پێش ئیشمان لەسەر ئەوە کرد کە چۆن هاوسەرگیری پێشوەخت بوەستێنین، کەمی بکەینەوە، تازە خەریکە وای لێت بە یاسا بڵێین مەسەلەی هاوسەرگیری پێشوەخت ئەچەسپێنرێ بەسەرمانە، کە بەڕاستی ئەمە کێشەیەکی زۆر زۆر هەم بۆ تاک هەم بۆ خێزان هەم بۆ کۆمەڵگا دروست دەکا. بۆچی پێتان وایە کە ئەم یاسایانە لە دژی ژنان و کچاندا، بۆچی پێتان وایە کە لە بەرژەوەندی ژنانتان یاخود بە شێوازێک لە شێوازەکان دووبارە ژنان و کچان دەگەڕێنەوە بۆ قۆناغێک کە تێیدا لەژێر مەترسیا بوونە؟ وەکو پێم وتی یەکێک لەو بڕیارانەی کە بەڕاستی زۆر زۆر بوو بە جێگەی باس و شەقامی عێراقی وروژان مەسەلەی هاوسەرگیری کردنی مناڵە لە تەمەنی 9 ساڵیە، یانی وەکو خۆت ئاماژەو پێکرد لە ئەوەڵەوە تەمەنێکە کە تۆ پێی ناتوانانی پێی بڵێی هەرزەکاریش، یانی تەمەنێکی بەڕاستی مناڵە و مەسەلەی هاوسەرگیری پێشوەخت یەکێکە لەو مەسەلانەی کە لەسەر ئاستی جیهانی ئیشی لەسەر ئەکرێت بە تایبەتی لە وڵاتە ڕۆژهەڵاتیەکانە بە هەموو جۆرێک هەوڵەیرێ لەلایەن ڕێکخراوە بڵین ڕێکخراوەکانی نەتەوەیەکگرتووەکان و لەلایەن یونیسێفەوە بۆی ئەم بڵین بابەتی هاوسەرگیری پێشوەخت نەهێڵرێ، چونکە ئەمە بەڕاستی مەترسیەکی زۆر گەورە لەسەر ژیانی ئەو مناڵە و لەسەر ژیانی تەواوی تاکانی کۆمەڵگا دروست دەکا و ئەمەش لە چەندین ڕووەوە. بۆ نمونە هاوسەرگیری وەکو ئێمە ئەیڵێین ناوی ئەنرێ هاوسەرگیری پێش وەخت کە. کە وتت پێش وەخت یەعنی پێش ئەو تەمەنەی کە لە ڕووی یاساییەوە و لە ڕووی عەقڵییەوە گونجاو بێ بۆ ئەو کەسە کە بتوانێ هاوسەرگیری بکا. چونکە ئێمە ئەڵێین پرۆسەی هاوسەرگیری پرۆسەیەکە لە کاتێکا جێبەجێ ئەکرێ کە ئەو کوڕ و کچە کە هاوسەرگیریەکە ئەکەن هەردووکیان لە تەمەنێکا بن کە لە ڕووی عەقڵییەوە کامڵ بن. چونکە ئەمان هەر ئەوە نییە پرۆسەی هاوسەرگیریەکە ئەنجامیان ئەمان ئەبن بە دایک و باوک نەوەیەک ئەخەنەوە و ئەم نەوەیە داهاتووی کۆمەڵگاکە پێکهێنێ لەبەرئەوە هەر خۆی پرۆسەکە پرۆسەیەکی زۆر زۆر حەساسە و ئەبێ ئینسان زۆر بە حەزەرەوە مامەڵەی لەگەڵا بکا و بتوانێ ئەو بڵێین ئەساسانەی کە دای ئەنێ بۆ هەڵبژاردنی هاوسەرێکی گونجاو. ئەساسێک بێ کە دواجار لە خزمەتی کۆمەڵگایا بێ و ئەبێ لەسەر بنەمایەکی ڕاست و دروست بێ و کۆمەڵێک کۆمەڵێک مەرج هەیە ئەبێت لەو دوو کەسەیا هەبێت تاوەکو تۆ ناوی بنێی هاوسەرگیریەکی سەرکەوتوو یان دروستکردنی خێزانێکی سەرکەوتوو و بەرهەمهێنانی مناڵێکی تەندروست هەم لە ڕووی جەستەیی هەم لە ڕووی عەقڵی هەم لە ڕووی دەروونی هەم لە ڕووی کۆمەڵایەتیەوە. جا هەر خۆی لە خۆیا مەسەلەی هاوسەرگیری پێشوەخت کەواتە تۆ ئەمە جارێ خاڵی یەکەمە فەشەل پێ هێنا کە ئەویش هەڵبژاردنی هاوسەرێکی موناسبە کە بتوانی تۆ خێزانێکی موناسبی لەسەر دروست کەی جا لە لایەکی تریشەوە دواتر کە وەکو وتم ئەم خێزانە کە ئەبن بە دایک و باوک و نەوەیەک بەرهەمەهێنن بەڕاستی دروستکردنی مناڵ و و پەروەردەکردنی مناڵ و پێگەیاندنی کۆمەڵایەتی مناڵ کارێکی ئاسان نییە. چونکە تۆ بناغەی کەسێتی کەسێک دروست دەکەی کە دواجار ئەو کەسە یەکێکە لەو تاکانەی کە لەناو کۆمەڵگا ڕۆڵی ئەبێ و سوودی ئەبێ بۆ کۆمەڵگاکە کەواتە ئەبێ زۆر بە حەزەرەوە مامەڵە لەگەڵ پرۆسەی هاوسەرگیری و لەگەڵ پرۆسەی دروستکردنی خێزان و لەگەڵ پرۆسەی پەروەردەکردن و پێگەیاندنی کۆمەڵاتی مناڵ بکرێ ئینجا ئێستا ئێمە زۆر جار ئەڵێین بەپێی ئەو ئامارانەی کە لە دادگاکانا بڵاوەکرێتەوە ڕێژەی جیابوونەوە زۆر زیای کردووە. تەنانەت لە هەندێ ساڵا ڕێژەی جیابوونەوەکە لە ڕێژەی هاوسەرگیریەکە زیاتر بووە. جا خۆی مەسەلەی جیابوونەوە کۆمەڵێک هۆکاری هەیە. یەکێک لە هۆکارەکانی کە لە هەمووی گرنگترە بە ڕای من جیاوازی تەمەنە لە بەینی ژن و مێردا. ئێ لە مەسەلەی هاوسەرگیری پێشوەختیشا عادەتەن ئەم کچە مناڵە نۆ ساڵە کە شووەکە خۆشوو ناکا بە کوڕێکی تەمەنی خۆی. لەبەرئەوەی کوڕێکی تەمەنی نۆ ساڵ ئێشتا کوڕێک نییە کە لە ڕووی جەستەییەوە گونجاو بێ بۆی کە هاوسەرگیری بکا. لەبەرئەوەی عادەتەن مەسەلەی چوونە تەمەنی مڕاهقیە و گەورەبوونی کوڕ و کچ و گۆڕانکاری هۆرمۆناتەکان کە تیایانا ڕوو ئەیا و وایان لێکا ببن بە کەسێکی پێگەیشتوو لە تەمەنی کوڕ و کچا جیاوازە. کچ لە تەمەنێکی زووترەوە دەست پێکا بەڵام کوڕ لە تەمەنێکی درەنگترەوە دەست پێکا. یانی کچ ڕەنگە لە نۆ ساڵییەوە بچێتە قۆناغی هەرزەکاریەوە بەڵام کوڕ لەوانەیە لە دوانزە سانزە ساڵیەوە بچێتە قۆناغی هەرزەکاریەوە بۆیە ئەو هاوسەرگیریەی کە ئەکرێ لەگەڵ ئەم کچە مناڵەیا حەتمەن لەگەڵ کوڕێکا نیە کە تەمەنی خۆی بێت چونکە گەر لەگەڵ کوڕێکا کوڕێکا بێت لە تەمەنی خۆی بێ هەر خۆی خێزان نییە یانی ناکرێ کوڕێکی کچێکی نۆ ساڵ لەگەڵ کوڕێکی دوانزە سیانزە ساڵە هاوسەرگیری بکا عادەتەن لەگەڵ کەسێکا هاوسەرگیریەکا کە لە تەمەنا زۆر لە خۆی گەورەترە. و ماوەی بڵێین جیاوازی تەمەنی بەینی ئەم کچە لەگەڵ هاوسەرەکەیا زۆر زۆرە ئەمە یەکێکە لە سەبەبە ڕەئیسیەکانی جیابوونەوەی ژن و مێرد کە جیاوازی تەمەنیان زۆر بێت چونکە کە جیاوازی تەمەن زۆر بوو مانای وایە کە ئەم کچ و کوڕە لە دوو جیلی جیاوازن هەڵگری دوو بیر و بۆچوونی جیاوازن هەڵگری دوو دنیابینینی جیاوازن و شێوازی مامەڵەکردن و ڕەفتارکردن و هەڵسوکەوتیان زۆر زۆر جیاوازە. یەعنی بۆشاییەک گاپێکی زۆر زۆر گەورە لە بەینی ئەم کوڕ و کچە هەیە لە ڕووی بیر و بۆچوونیان لە ڕووی ئاستی فیکریان لە ڕووی تێگەیشتنیان لە ڕووی تێڕوانینیان لەگەڵ لە بابەتەکان لە ڕووی مامەڵەکردنیان لەگەڵ کێشە و گیروگرفتەکانە ئەمە خۆی لە خۆیا سەبەبێکی ڕەئیسیە بۆ زیادبوونی ڕێژەی جیابوونەوە بەڵام هاوسەرگیری پێشوەخت لە چ ڕووێکی کەشەوە کاریگەریە بێ لەسەر مەسەلەن لەسەر زیادبوونی ڕێژەی جیابوونەوە ئەوەیە کە کاتێک ئەم کچە ئەگاتە تەمەنێکی پێگەیشتوو کە ئیتر ئەو تەمەنەیە کە گونجاوە بۆی کە هاوسەرگیری بکا سەیرەکە هاوسەرەکەی لە تەمەنێکی لەوانەیە لە تەمەنی پیربوو نابێ ئەمەش دیسانەوە کۆمەڵێک کێشە و گیروگرفتی تر لە نێوانیانا دروست دەکا. بەڵێ دکتۆر لە بەرزکردنەوەی ئەم یاسایە دووبارە داڕشتنەوەی ئەم یاسایە هەوڵدان بۆ دووبارە جێبەجێکردنی یاساکە خواستی کێ وەرگیرا بۆ من ئەم یاسایە تایبەتە بە ژنان تایبەتە بە کچان پێویستی ئەکرد ئەمە سەرژمێریەکی گشتی یاخود توێژینەوەیەکی گشتی کرا بزانن تا چەند کچان و ژنان خۆیان ئەو ئامادەیان تێدا هەیە خۆ خۆیان پێیان باشە کە هاوسەرگیریەکە لەو تەمەنەدا بکرێت. یاخود لە ڕووی لایەنە طوبیەکەوە تا چەندێک ئەمانە بە هەند وەرگیراون، لە ڕووی مەزهەبیەکەشەوە ڕەنگە ئەمانە هەندێک لە مەزهەبەکان لەگەڵیا بن، هەندێکی دیکەش لەگەڵیدا نەبن. کەواتە لە کۆمەڵێک ڕووەوە ئەشکالی هەیە. کەواتە ئەمە لەسەر چ بنەمایەک ئەمە وەردەگیرێت و دەکرێت بە یاسا و دووبارە جێبەجێ دەکرێت؟ تەبعەن خۆی تەعدیلی یاساکە لەسەر ئەساسی مادەی 41 لە دەستوری عێراقی ساڵی 2005 کراوە، لەو مادەیە ئەڵێ عێراقیەکان هەمووی ئازادن لەوەی یاساکانی باری کەسێتی بەپێی ئاینەکانیان، بەپێی موعتەقەداتیان، بەپێی بیروباوەڕەکانیان بەو پێی کە ئەگونجێ لەگەڵ ژیانی ئەوانە دایبڕژن. بەڵام هەر خۆی لە خۆیا وەرگرتنی ئەم مادەیە و کردنی بە ئەساسێک بۆ داڕشتنەوەی تەعدیلی یاساکە غەڵەتە. بۆ؟ چونکە عادەتەن ئەڵێت کاتێک کە تۆ مادەیەک وەرئەگری ئەتەوێت تەعدیلی یاساکەی لەسەر بکەی نابێ بە تەنها مادەکە وەرگری بەڵکو ئەبێ خوێندنەوە بۆ مادەکە بکەی بە پەیوەندی لەگەڵ مادەکانی ترا و ئەبێ شیکردنەوە و ڕاڤەکردنی بۆ بکەی بە پەیوەندی لەگەڵ مادەکانی ترا هەر ئەم مادەیە خۆی لە خۆیا لەگەڵ مادەی 48 ی هەمان دەستورا عەکسە بێتەوە چونکە مادەی 48 ئەڵێ بێ تۆ یاسای باری کەسێتی یاسایەکی موحەد بێ بۆ هەموو عێراق بێ جا ئەمە لێکەوتەکانی زۆر زۆرە داڕشتنی ئەم یاسایە چونکە لەلایەک لەلایەکەوە مەسەلەن ئەبێتەوە دروستبوونی تایەفەگەری و ئەوەی کە ئەو تەوحیدەی کە ئێمە باسیەکەین بوونی نامێنێ ئەمە لەلایەک لەلایەکی تریشەوە حەتمەن لە داڕشتنی یاساکانە ئەو کەسانەی کە لە پەرلەمانن کە بەداخەوە ئەمانە هەڵبژاردەی خەڵکن یانی بە هەڵبژاردنی خەڵک چوونەتە پەرلەمان و پێویستە لە کاتی داڕشتنەوەی هەر یاسایەکە یان تەعدیلکردنی هەر یاسایەکە پێویستییەکانی سەردەم و داواکاریەکانی خەڵکەکە بە هەند بگیرێ بەڵام بەداخەوە ئەمە ناکرێ خۆی عادەتەن کە تەعدیلی هەر یاسایەک ئەکرێ پێویستە پێشوەختە توێژینەوەی لەسەر کرابێ پێویستە بڵین پێشوەختە گفتوگۆی لەسەر کرابێ پێویستە پێشوەختە لەگەڵ کەسانی مەعنی ئەو کەسانی کە پسپۆرن لە بوارەکە دانیشتن هەبووبێ قسەکردن هەبووبێ هەموو وردەکاریەکانی هەموو لایەنەکانی هەموو بڵین ڕەهەندەکانی هەمووی بە هەند وەربگیرێ. هەموو جۆرە خوێندنەوە و شیکردنەوەیەکی بۆ بکرێ لەسەر ئەساسی ئەو دابڕژە. خۆی یاسا بۆ چی دانرێ؟ یاسا بۆ ئەوە دانرێ کە تەنزیمی ژیانی ئیجتیماعی بکا، ژیانی کۆمەڵایەتی بکا. یاسا بۆ ئەوە دانرێ کە پەیوەندییەکانی تاکەکان ڕێک بخا. یاسا بۆ ئەوە دانرێ کە بەرژەوەندی کەسەکان و مافی کەسەکان پارێزێ. بەڵام لێ لەم تەعدیلی یاسا ئەوەی کە تێبینی ئەکرێ ئەوەیە کە نەک مافی کەسەکان ناپارێزرێ بەڵکو لە دژی مافی هەنێک لە چین و توێژەکانی کۆمەڵگا بە تایبەتی مەسەلەی ژنان و کچان. ئێستا تۆ یەکێک لەو بڵێین خاڵە گرنگانەی ئاماژە پێکرەوە کە ئا ڕەئی ژنان و کچان وەرگیراوە. ئێ بێگومان تۆ ئەگەر ڕەئی مناڵێکی کچ وەربگری لە تەمەنی 9 ساڵە بڵێی ئامادەی کە زەواج بکەی هەر نازانێت شووکردن و ژیانی خێزانی چییە. دوای ئەوە پێویستە لەم بابەتەیا ئەو کەسانەی کە ئەبێت ڕەئیان وەربگیرێ پزیشکە. ئایا لە ڕووی تەندروستیەوە کچێکی 9 ساڵ گونجاوە هاوسەرگیری بکات؟ کە بێ گومان نەخێر گونجاو نییە. ڕاستە لەوانەیە لە ڕووی جەستەییەوە تا ڕاددەیەک تا ڕاددەیەک پێگەیشتوو بێ یانی کە سەیرەکەی کچێکی کامڵ بێ بەڵام ئەوە مەعنای ئەوە نییە کە ئەم کچە قابلیەتی دروستکردنی خێزانی هەیە قابلیەتی دووگیانبوون و مناڵبوونی هەیە ئەسڵەن بەپێی یەکێک لەو ڕاپۆرتانەی کە لیژنەی دانیشتوانی سەر بە نەتەوە یەکگرتووەکان ئامادەی کردووە ئەڵێ ڕێژەی ئەو کچان ئەو عەفو ڕێژەی ئەو ژنانە کە لە تەمەنی 10 بۆ 15 ساڵی هاوسەرگیریەکەن دووگیانە بن و مناڵیانە بێ و ئەمرن یعنی مردن بەهۆی دووگیانبوون و مناڵبوونەوە لە تەمەنی 10 بۆ 15 ساڵی 10 جار زیاترە لەسەر مردنی ژنان بە هەمان هۆکار لە تەمەنی 20 بۆ 25 ساڵی. کەواتە ئەمە خۆی لە خۆیا نیشانەیەکی مەترسیدارە بۆی کە ئەم مناڵە کە هاوسەرگیری ئەکا جەستەی لەبار نییە بۆ دووگیان بوون و بۆ مناڵ بوون و ڕێژەی مردنی ژنان لەم تەمەنەیا زۆرە. بەڵێ دکتۆر هەر لە دوای دەرچوونی ئەم یاسایە هەوڵدان بۆ جێبەجێکردنی بەردەوام لە لایەنە پسپۆڕەکان لە کەسانی شارەزا هەموو ئەشکالیان هەبوو لەگەڵ بەڵام لەگەڵ ئەوەشدا دووبارە یاساکە بەسەریاندا تێپەڕی ئەمە بۆچی؟ لایەنە نەرێنیەکانی ئەمانە لەبەرچاو نەگیراوە یاخود ڕێی ئەم پسپۆڕانە گرنگ نین یاخود یاساکە بۆ شێوازێک کە هەیە هیچ ئەشکالێکی تیا نییە. سەیرکە من پێم وتی لە پێش دانانی یاساکە لە پێش هەوڵدان بۆ هەموارکردنەوەی یاساکە پێویست بوو ڕەئی پسپۆڕان وەربگیرێ. بەڵێ لە دوای ئەوەش کە بەسەریانا تێپەڕی. وەکو پێم وتی یەکێک لەو پسپۆڕانەی کە زەرورە ڕەئی وەربگیرێ پزیشکە، یەکێک لەو پسپۆڕانەی کە زەرورە ڕەئی وەربگرێ ئەو کەسانەن کە پسپۆریان هەیە لە بواری. کۆمەڵایەتی یان لە بواری ژنانە یان لە ڕووی سایکۆلۆژیەوە، بەڵام لە نەک لەو کاتەشا ڕەئیان وەرنەگیرا، ئەوە بوو لە دوای تەعدیل کردنەکە و ئەو هەموو هەرای کە نایەوە، ئەو هەموو گردبوونەوە و قسە لەسەر کردن و سیمینار و کۆڕ و کۆبوونەوەیش کە کرا لەسەر وەستاندنی یاساکە، ئەوەتا هێشتا کاریگەری نەبوو لەسەری. هێشتا کاریگەری نەبوو لەسەری، کەواتە ئەمە دەلیلی ئەوەیە کە تۆ ئەو یاسایانەی کە دای ئەنێی بەپێی بەرژەوەندی تەڕەفێک دائەنرێ نەک بەپێی بەرژەوەندی تاکەکانی کۆمەڵگا، کە ئەمە پێویستی بەوەیە لەسەر ئەمە خەڵک هەڵوێستە وەربگرێ کە ڕێگە نەیرێ بەوەی کە لە بەرژەوەندی لایەنێک یان لە بەرژەوەندی تەڕەفێک یان بۆ مەبەستێکی دیاریکراو هەندێک لە یاساکان بسەپێنرێ. بەڵێ زۆر سوپاس بۆ زۆر بەڕێز پرۆفیسۆر دکتۆر ژیە عەباس پسپۆڕی ژن و گەشەپێدانی مرۆیی. سپاس بۆ تۆ، سپاس بۆی کە لە بەیانی کوردستان نیوز لەگەڵ ئێمە ئامادە سپاس بۆ بەڕێز. زۆر بەخێر بێی دکتۆر گیان.